وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان ئیدانێ و هێرشاناکەین بۆ سەر هەر دامەزراوەیەکی پەروەردەیی بۆ سەر مامۆستاکانمان و قوتابیانمانەوە ئەوەی کە دوێنێ بینیتان دیمەنێکی زۆر تراژیدی بوو. من لێرەوە بەناوی وەزارەتی پەروەردە سوپاس و پێزانینێکی زۆرم بۆ ڕۆڵی بەڕێوەبەر و یاریدەدەر و مامۆستای ئەو قوتابخانە و ئەو قوتابی ئازیزانەش هەیە. مامۆستاکان دەورێکی جوانیان بینی و ئەو منداڵانیان بە منداڵی خۆیان زانی، توانیان لەو دۆخە نەخوازراوە ئەوەی کە لە توانای ئەوانە بۆ پاراستنی ئەو منداڵانە، بۆ کۆکردنەوەیان، بۆ دڵنەوەییان، بۆ ئەوەی کە دۆخەکان لە سادە بکەنەوە تاوەکو تەسیرێکی دەرونی زیاتر لەسەر نەفسیەتیان نەکا کە کەوتبوون ئەو حاڵەتی ترس و تۆقاندنەوە. سوپاسنامەی فەرمیان پێشکەشەکەین بۆ ئەو ڕۆڵە گرنگی کە بینیویانە و پاداشتیشانەکەین بەڕاستی، چونکە ئەوە کەمترین ئەرکی ئەمە بەرامبەر بە مامۆستایانە بیکەین کە ئەو کارانیان کرد لە کۆی و لە زەرگوێز و لەو شوێنانەی کە ناوچانەی کە بۆردومان کرابوون. چەند قوتابیەک بریندار بوون. ئێمە بە بەردەوامی لەگەڵ بەڕێوەبەری پەروەردەی کۆیە و بەڕێوەبەری پەروەردەی ڕۆژهەڵاتی سلێمانیش لەسەر هێڵ بووین. دوێنێ چەند جارێکیش لە کۆبوونەوەی پەرلەمانمان بەجێهێشتووە، بە وردی متابعەی دۆخیێوانەمان کردووە. سپاس بەخوا ئەوەی کە بە ئێمە گەیشت هیچ منداڵێک هیچ قوتابیەک شەهید نەبوو لە نێو قوتابخانەکان، بەڵام برین هەبوو و حاڵەتی ترس و تۆقاندن هەبوو و تەبلیغی هەموو مدیرەتی عامەکانیشمان کردووە لە حاڵەتی واوان دەسەڵاتیان هەیە کە بۆ پاراستنی جانی مامۆستاکانمان و قوتابیان و خوێندکاران ئەوەی پێویستە بیکەن لە ڕاگررتنی دەوام و ئێمە لەگەڵیشان قساکەین بۆ ئەوەی کە ڕێنماییکاری پەروەردەیی پێش دەستپێکردنەوەی داوامی فەرمیان سەردانی ئەو ناوەندانەی خوێندن کە ئەو حاڵەتی ترس و تۆقاندنەی کە ئەوان بینیویانە لانی کەم جۆرێک لە زەمینە سازی هەچەندە و دیمەنانە لە بیری هیچ ئینسانێکی کورد و کوردستانی ناسنەوە بەڕاستی. کاتێک ئەو منداڵانە ئاوا دەبینران دیمەنێکی زۆر زۆر ناخەژێن بوو و ئەوانە زۆر بێتاوان بوون، هیچ تاوانێکیان نەبوو لە کاتی داوامی ئاسایی خۆیانەوە ناو قوتابخانەکانی خۆیان بوون. من دووبارە سوپاسی مامۆستاکانەکەم، ئەرچێکی پیرۆزیان ئەنجامدا، نمونەی دڵسۆزی بوون کە ئەو قوتابیانەیان نەبەجێ هێشت و توانیان تەحمولی ئەو بەرپرسیارەتە بکەن کە کۆیان بکەنەوە، ئاگایان لیان بێ